وەکو ئاگادارین کە ڕۆژی شەشی شوبات ئەو بوومە لەرزەی کە لە باکوور و لە ڕۆژئاوای نیشتیمانیە و بەداخەوە قوربانیەکی زۆر و بە هەزاران کەس تاوەکو ئێستا بێماڵ و حاڵ ماونەتەوە و خەڵکانێکی زۆر هەن کە چاوەڕێی پێداویستی و چاوەڕێی هاوکارین لە تەواوی جیهانەوە. ئەوەی خۆشحاڵی بوو کە دەستگای میدیای کورسات بە هەمانگی لەگەڵ بەشێک لە ڕێکخراوەکانە توانیان کە بڕێکی زۆر باش پارە و هەروەها چەندین پێداویستی تر کۆ بکرێتەوە و بە دوو جار بەڵێن بە دوو وەجبە گەیەندایە هەم باکووری کوردستان و هەم ڕۆژئاوایی کوردستان. دیارەکەم پینی هاوخەمتانی یەکێک بودە و کەمپینانەی کە توانی بەشێک لە پێداویستیەکان کۆ بکاتەوە و دواتر لە ڕێگەی تیمێکی خەمخۆر و بڵێن ئەو کەسانی کە شارەزا بوون لە بوارەکە کە بتوانن تەواوی پێداویستیەکان بەپێی توانە بگەیەنە تەواوی باکوور و هەروەها ڕۆژئاوای کوردستان. زۆر بەڕێز فراد محەممەد کە بەڕێزیان پەیامنێری کورساتن لەئێستایە لە باکوور و لە ئامەدەوە لەگەڵ من لە دوای ئەوەی کە بەشێک لەو پێداویستیانەی کە کۆکرایەوە و گەیەنرایە باکووری کوردستان و دابەشکرا بەسەر بەشێک لە ئەو کەسانی کە پێویستیان پێی بووە. کاک فراد سڵاو لێ بێم، کاتت باش بە. کاک فراد پێویستی منی؟ زۆر باشە. پێم خۆشە بزانم کە ماوەی چەنێکە بەڵێ ماوەی چەنێکە پێداویستیەکان گەیشتوونەتە باکوور و چۆن دابەشکران؟ بەڵێ دەروون، ئەو 11 بارهلگرین کو لە سلیمانی هاتنە ئامەد سەرەتە ئەوە لە دەمرەک گومرک دەرباس بوو، هەروە باژارین یین کو پێویستی زیاد بوو وەکو قەهرمان مەراش سەنتەری ئەو لەرزەین کو لە باکووری کوردستان بوو، هەروە نێزی مەراشیش نوور داخە بوو، لە نوورداخیش زۆر ئەوە خراپکردن و وێرانکردن و بە هلوەشاندنە نین ئەو لەرزە چی بوو. لەبەر ئەوە 6 بارهلگر ئەوە پێداویستین یی وەلاتیان بۆ مەراش ناردن، 5 بارهلگریش بۆ نوورداخ ناردن. بەڕاستی کاتی ئێمە گەل ئەو شاندە چوون مەراش و نوورداخ، زۆر ئەو وەلاتیان شانازیەکی کێفخۆشەکی گەورە بۆ مەش قسە کردن. لە نوورداخ لەگەڵ مانگی سووری نیەن تورکیا ئەو 6 بارهلگر تەسلیمی ئێوان کردن و هەروە ئەو شاندە یەک بە یەک بخۆ ئەو لەگەڵ وەلاتیان بەلاو کردن، هەروەیی زێدە مایش ئەوە تێکردن مەخزەنی ئێوان. لە نوورداخیش شارەوانین یا ئەنتابی، لەبەر کو نوورداخ شارۆشکەین ئەنتابە، یعنی دیلۆکیە، هەروە لە مەخزەنین یە تۆمارکردن و بەلاوکردنین یە ئەنتابی یە شارەوانین لەگەڵ شارەوان بەخوا و کارمەندێوان و بەرپرسی ڕێبەرێوان ئەو شاندە و کوردسادیش لەگەڵ وان بوو، هەموویان لە مەخزەنی ئەوان تۆمارکردن بەتانی و هەروە دۆشەک و خواردن و خورەکان ئەوە لەگەڵ جی تۆمارکردن. پشتی ئەوە لەگەڵ بەشداربوونە شاندەیم بۆ وەلاتیان هاتە بەلاوکردن، هاتە بەشکردن. ئەتوانم پێی بڵێم کو زۆر کەسان کاتی کو ئەوە پێ بیهیستن کو لە کوردستان تایبەتیش لە شاری سلێمانی ئەو شتان هاتیە تۆمارکردن و بۆ تورکیا هاتیە ناردن، بەڕاستی هەندێک کەسان ماتمایمان، چونکە ئەو کەسان تۆزەک کوردان لەخۆ جەواز دەدێتن، دوور دەدێتن. کاتی ئێمە قسەکردن گوتن کو ئەوە لە کوردستان تۆمارکردنە و ئەو یارمەتیان 11 بارهلگرم بۆ ئێوە ناردنە، ئەوە هەم خەمگین بوون هەم کێفخۆشیەکی بەڵێوکردن، هەمیش گوتن کو مە نەزانم بوو کورد زۆر یارمەتی ئەمەکن، چونکە سەراتە کورد گەیشتنە ئەو یارمەتیان، وەک هەروە وەکو جیران وەکو برا ئەوە قسەیەوان کێفخۆشیەکی خۆش بوو. بەرپرسێن یین زیراعەت، بەرپرسێن یی گشتیین ڕێبەبرین شارەداریێ لوێ بوون، ئەوەیش بە دیمەن و ڤیدۆیان قسەی خۆ سپاسی خۆ بۆ خەڵکێن سلێمانی و خەڵکێن باشووری کوردستان ناردن. هەروە ئەتوانم پێی بڵێم کو دوو وەزیریش لوێ بوون، هەروە لێکۆڵینان دەکردن، وەزیرین پەروەردە، وەزیرین یین چاندنیش لوێ بوون، ئەوە هەموو لەگەڵ وەلاتیان قسە دەکردن، بخۆیش سپاسیا دەکردن، هەمووشە ئەو وەلاتین یارمەتین تورکیا کردنە. بەڕاستی دەروون ئەتوانم پێی بڵێم کو کاتی ئێمە ئەو وەلاتیان ئەبینن ماڵێوان وێران بووە، هەلوەشیایە، هیچ جلو بەرک نەمەبوو لەگەڵەوان. تایبەتیش لە نوورداخ لە مەخزەنێکی زۆر گەورە بوون، مەخزەنی شارەوانین یین ئەنتاب، ئەو کاتە هەندێک تشتێک پچکۆلە مابوون. کاتی کو ئەو 5 بارهلگرن یی لە دابەشکردنین نوورداخی، ئەو مەخزەنی ئەوان نیوە زیاتر مەخزەن تژە بوو، هەروە زۆر کەسان کاتی ئێمە لوێ بوون وەلاتیان دەهاتن تالەبی
بطانی دوشگان دکرن نبو لگل او کارمندین ین شروانی او دگوتن کو بدا خوا نین بطانی بلام کات ایما تسلیم کردن یک بی یک او جنو پیاو مندالان طالب کرنی وانین بطانی و دوشگان به حتا جی کرنو تسلیم اوان کرن یعنی او شاندیش کاتی او ایشوکاران ابینن اوش زور کیف خوش مون به ناوی خلقین سلیمانی باشا تاوی او بابتانی که گین رای باکور تا چون توانی که پیداویستی کانی او کسانی که پیویستیان پیتی پرب کنوا و که اماجد پیکر که اوان پیویستیان زور بابتانی و دوشکا توان را که او برای که کوکرا بو لشاری سلیمانی دواتر گین رای باکور توان را که بشکل و مالانی پیویستیان پیتی گرم ببنو پیو بتوانن که وری بگرن بله راسته لبرکو او زور زوربین اوان لکونان دجین هر وا نتوانم بچین مالی خو و کو آمد و کو شارت نبون یعنی او به زوربین مالان بالاخانن هلو شیابون لکون دجین اولاتیان اینجا لکون لبرکو زمستانه طیبتش لاو باجران صار زیاتر توزک لآمد و جیگایترش و کو سلیمان زیاتر لبر او او بطانیان او دوشکان زور پیداویسته کی گرینگ بو بو اوان چونکه کاتی من بخویش لقلبم کس کات پیا و کی گویی که اما شش کس لکونه کی بینن بدا خواه هیچ بطنی نیه هیچ دوشکش نیه اگر هب یک بطنی کی پیم او کاته باهلگرین اما به حساب جینه ببون او بر پرسن اگوتن کن نینه بدا خوانی نه بلام کاتی کو او باهلگرین اما داخستنو بلاو کردن اولاتیان زور خوشحال بون لقهرمان مراشیش بس نه بطنی بون او خوراکو برنجو تشتن خواردن نین زوستانیش بو بلاو کردن اوان زور خوشحالیه که گوره بود چونکه لزوستان زور زور زحمته که هم بتوانه به باوه که گرم بکو هم بتوانه به که خواردن درست بکه چونکه مال نیه لکونا دیجین هنده کسان کونیش پیدا ناکن بدا خوا لجیگای گنده او اگر بتوانه بن لمال که چار پنج بنمالی تدا بجن بله. لبر اوه خوراکیش زور پیوسته کی گرینگ بو بویوان باشا فراد اما ابزانم که اوانی تو او کسانت بینی که لیستایا بلین رزگار بوی بشکلا او کارساتا نخوشن منال کسانی بتمن پیر دایی که منالکانی خوان لدستی اوان پیامیان چی بو بو خلکی باشور بو بتابتیش بو خلکی سلیمانی که هری کاری خوان پیشکش کرد بله براستیش یعنی سپاسی خود زور دکرین کسیم به کردی دزانن اوه به کردی سپاسی هم دکرین کسیم به کردی نزاننش به ترکی سپاسی هم دکرین هنده کس همون اوهش دیگوتون که ایمه ترکمنن ایمه عربن هاتن ایرا بالام ایمه ازانن که کرد یارمتی ایمه کن کرد مروبین زور زیره کن و هروال امر روشن تنگاسیش یارمتی اوان بومه گرینگه براستی پیاویش کاتی هنده که او تیمین مندال پاریس کاتی لکو سلیمان یادمون لگل او شانده تیمین مندال پاریسین کردستان کاتیل گل او مندالان کسه دکرد کاسی بطانیه گدید او مندالان زور کیف خوشه که اما وکو ناوی کردستان اما ابینن لبرا و حزکم دوپاد بکم لشاروان لپارلمنتر لوزیر لخلق حمویان سپاسی خوب و خلقین باشوری کردستان طایبت خلقین سلیمانی دکردن هر وا هنده کسان دگوت لترکیه ایش بخو وکو جیران اوان او یارمتیانا کن بالام لما شارک زور لما دورتر وکو سلیمانی بو موشتان ناردنه سپاسی دکردن سپاس بو فراد محمد پیام نیری کورسات لا آمد که لگل ما بزنری پیداین لباری او پیداویستیانی که لرگی کمپینی و خمتانین گین را باکور وار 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 وار